دۆنالد ترەمپ تاکە سەرۆکی ئەمریکا کە بڕای بەقسەکردن نییە بۆ میدیاکان و وتە گرنگەکانی خۆی لە ڕێگەی تۆڕی کۆمەڵەتی تویتەرەوە بڵاو دەکاتەوە. ترەمپ چەند ڕۆژێکە شەری ڕاگەیاندنی خۆی دژینەیارەکانی لە تۆڕی کۆمەڵەتی تویتەر چڕ کردوێتەوە و دوایین تویتی خۆی لە تۆڕی کۆمەڵەتی تویتەر تایبەت کرد بە بارودۆخی ئێران. لە تویتەکەیدا ترەمپ نووسیوێتی: ڕێزی تایبەتیم بۆ گەلی ئێران کە دەیانەوێت حکوومەتە گەندەڵەکەیان بڕوخێنن. لە کاتی گونجاودا پشتیوانی گەورە و مەزنی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا دەبینن بۆ خۆپیشاندەرانی ناڕازی. بە بۆنەی هاتنی ساڵی نوێشەوە، ترەمپ لە تویتێکدا هێرشی کردە سەردەسەڵاتدارانی پاکستان و ڕایگەیاند ئیسلام ئاباد لە بەرامبەر ئەو 30 ملیارد دۆلاری کە واشنگتن بە گەمژەی پێی داوە هیچ هاوکارێکی کۆشکی سپی نەکردووە و تەنها درۆفێڵی لەگەڵدا کردووە و نەیتوانیوە ڕۆڵی هەبێت لە کۆنتۆڵکردنی گروپاتونڕەوەکاندا. لە بەرامبەر ئەم تویتەی ترەمپدا لە پاکستان هەندێک لە لایەنگرانی پارتە ئاینی و دەسەڵاتدارەکانی پاکستان خۆپیشاندانیان کرد. هاوکات نەواز شەریف سەرۆکی وەزیرانی پێشووی پاکستان ڕەخنەی توندی لە ترەمپ گرت و بە نەزان و بێڕێز ناوی برد. تویتە ناجدیەکەی دۆنالد ترەمپی سەرۆکی ئەمریکا مایەی نیگەرانیە. سەرۆکی دەوڵەتێک لە وتەکانیدا بەرامبەر وڵاتانی تر پێویستە ڕەچاوی نەریتە دیپلۆماتیەکان بکات. وەکو وەڵامێکیش بۆ کیم جۆنگ ئون سەرۆکی کۆرێی باکوور کە وتی دوگمەی چەکە ئەتۆمیەکان بە شەوەیەکی بەردەوام لەسەر مێزی نووسینگەکەمە لە تویتێکی تریدا لە تویتەر. ترەمپ نووسی: ئایا کەسێک لە ڕژێ مەلاواز و برسیەکەی هەیە کیم جۆنگ ئون ئاگادار بکاتەوە منیش چەکی ئەتۆمیم هەیە؟ بەڵام ئەوەی من زۆر لەوەی ئەو گەورەتر و بەهێسترە. ترەمپ دەڵێت دوگمەی چەکە ئەتۆمیەکانی من کار دەکات، ئەوەش وەک تەنزێک بۆ گاڵتەکردن بە توانا سەربازیەکانی کۆرێی باکوور. لە تویتێکی تردا بۆ دەسەڵاتی فەڵەستینی ترەمپ ڕایگەیاند: ئەمریکا ساڵانە چەندین ملیۆن دۆلار هاوکاری دەداتە فەڵەستینیەکان، بەڵام لە بەرامبەردا هیچ پێزانین و ڕێزێکی لەوانەوە پێنەگەیشتووە. فەڵەستینیەکان ئامادە نین گفتوگۆ لەگەڵ ئیسرائیلەکان بکەن بۆ گەیشتن بە ئاشتی. ئەو تویتەی ترەمپ بۆ دەسەڵاتی فەڵەستینی بەهۆی ڕەتکردنەوەی فەڵەستینیەکان دێت بۆ دەستپێشخەریەکی ترەمپ بە ناوی گرێبەستی سەدا بۆ دانانی قودس بە پایتەختی ئیسرائیل و کردنی شارۆچکەی ئەبودیس بە پایتەختی فەڵەستین. هاوکات فەڵەستینیەکان ڕەتیان کردەوە پێشوازی لە سەردانی مایک پێنس جێگری سەرۆکی ئەمریکا بۆ فەڵەستین بکەن، بە هۆیشەوە سەردانەکەی هەڵوەشێنرایەوە.